نەخۆشیەکانی دەم و ددان چین؟ سڵاوتان لێبێ من دکتۆرە هەرێز سەلام جەوهەر لە نەخۆشخانەی نەشتەرگەری میهرەبانیەوە لەگەڵتانم لە بەشی ددان بەکالۆریۆسم هەیە لە نەشتەرگەری دەم و ددان نەخۆشیەکانی ددان بریتین لە چەند نەخۆشیەک لەوانە کلۆربوونی ددان هەوکردنی پوک کە پێی دەوترێت gingivitis و periodontitis شەقبوونی لێو کە پێی دەوترێت cleft lip و cleft palate ئازاری جومگە و شەویلگەی ددان، شێرپەنجەی شەویلگە و ناو دەم، شێرپەنجەی زمان، ئەم چەند نەخۆشییە لە دەم و ددان هەیە. یەکێک لە نەخۆشییەکانی دەم و ددان کلۆربوونی ددانە، کلۆربوونی ددانیش چەند فاکتەرێک هەیە کە دەبتە هۆی کلۆربوونی ددانەکانمان. یەکەمیان ددانەکە خۆی و لەگەڵ لیک microflora هەیە کە بەکتریایە لەناو دەمی مرۆڤەکان هەیە دەژی، بە تێرپەڕبوونی کات هەڵدەستێ بە ترشاندنی ئەو خواردنەی کە لەسەر ددانەکان دەمینێ کە بۆ ماوەیەکی زۆر ناشۆردرێ لەلایەن کەسەکەوە هەڵدەستێ بە ترشاندنی ئەو خواردنە و بێتە هۆی کونکردنی ددانەکە. لە سەرەتادا چارەسەری ئاسانە بە پڕکردنەوە چارە دەکرێت، بەڵام بە تێپەڕبوونی کات کلۆرەکە دەگاتە کرۆکی ددانەکە و پاشان وا لە کەیسەکە دەکات کە شەوان خەوی لێ نەکەوێت کە یەکە لە نیشانەکانی دەماربڕینە، کەیسەکە ئەڵێ من ئەو شەو نەنوستووم کە زیاتریش ئیهمالی بکا وای لێ دێ ئەستوور دەبێ و بڵێن دەمچاوی ئەستوور دەبێ و جەراحەت دەکا لەوانەیە وای لێ بێت ددانەکەی لەدەست بدا. هۆکارەکانی کلۆربوونی ددان خۆراکە، بە تایبەتی شیرینی و خواردەوەنیە گازیەکان. چۆنیەتی خۆپاراستن لە کلۆربوون، شوشتن و خاوێنکردنەوەی ددانەکانە، دوورکەوتنەوە لەو خواردنانەی کە شیرنن و لە خواردنە گازیەکان و خاوێنکردنەوەی ددان بە داو نێوان ددانەکان، بەکارهێنانی بنێشتی xylitol کە مادەی xylitol ی تێدایە. بەکارهێنانی ئەو خواردنانەی کە ڤیتامین دی تێدایە لەگەڵ کالیسیۆم. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.